دکتۆر هاڤیێر سۆلانا سەرۆکی بەرەی ناتۆ و نوێنەری پلەبەرزی سیاسەتی دەرەوە و سکرتێری گشتی شۆڕای یەکێتی ئەوروپا سەبارەت بە ڕۆڵی سەرۆکی هەرێمی کوردستان بۆ ئاشتی لە نێوچەکەدا بەم زۆرە بۆ کوردستان تیڤی دووە. ئێمە باسی ئاشتی لە تورکیا دەکەین. بێگومان ئەو هەواڵە بۆ هەموو لایەکمان زۆر خۆشە کە شەڕ و خوێنڕێژی چەند ساڵە کۆتایی دێت. ئاشکرایە ئەو ڕەوتە بە قازانجی پەیوەندی نێوان خەڵکی تورکیا و هەرێمی کوردستانیشە. لەگەڵ ئەوەی سەرۆک بارزانی لە وڵاتێکی دیکە سەرۆکە، بەڵام ئێمە هیواخوازین کە دەوڵەتی عێراق پابەند بێت بە مافی دیاریکردنی چارەنووسی خەڵکی کوردستان، هەروەکو لە یاسای بنەڕەتی ئەو وڵاتەش داهاتووە و لەم بارەوە نیاسپاچی خۆی نیشان بدات. لەگەڵ ئەوەی کێشەی کەرکووک و مەسەلەی نەوت بە تەواوەتی شێگلایی نەکراوەتەوە. Still, the question of Kirkuk has not been completely resolved, and oil has not been completely resolved. Catherine Cameron Porter, سەرۆکی ڕێکخراوی شۆڕای ڕێبەری بۆ مافی مرۆڤ و دۆستی لە مێژینەی کوردەکان لە ئەمریکا، تێکۆشانی بەڕێز مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان بۆ کۆتاییهێنان بە خوێنڕێژی لە نێوچەکەدا بەم چەشنە دەنرخێنێت. بۆ یەکەم جار من هیڤیەکا بەرز و بلند هەیە و کورد بگەهنە مافێ خوا لە هەر چارپارچێت کوردستانی. لە وەختی خۆدا من و جەلان دیت وی نامەیەک بۆ دەوڵەتە ئەمریکا هەنارد. لێبەلێ وەزارەتە کاروبارێ دەرڤەیە ئەمریکا چە گرنگی بڤێ نامەیێ نەدان. من بخوا لە هەڤدیتنەکێدا ئەڤ نامەیە بەدەستی خوا دایە سەرۆکی بەرەی ئەمریکا بیل کلینتۆنی. ئەز لەگەڵ هەر چارباشێت کوردستانی کار دەکەم و هەمی بەرپرسین کوردان بۆ کوردستانی بخەمن. بەتایبەتی سەرۆک بارزانی ڕۆڵێکی مەزن هەیە لە پرۆسەیە ئاشتیا ناڤبەرە تورکیا و کوردین ڤی وڵاتی. گەر دووبەری خۆ بدیە سیاسەتا ئەمریکی و کوردان جیاوازیەکی گەلەک نینە و دەرفەتێت پێشڤەچۆنی بلندن. سەرمایە دەینانە تورکیت زەنگین لە کوردستانی باشترین تشتە و وێ ببتە ڕاستییەکە پڕ بها بۆ دەهاتە کوردستانی. و سەرۆکی بارزانی بۆ وێ چەندێ خەباتەکی پڕ باڵکێش دەکرد. پێویستە بێژم کو پشتی نەسەوبینا سەرۆک تالەبانی ئەرک و خەباتە سەرۆک بارزانی گرانتر بیە و ئەم هەمی وێ چەندێ دەبینین. President Barzani is rising to the occasion that he's trying to do everything possible to make this viable. رحیمی رشیدی، کوردستان تیوی، واشنگتن.